بەهۆی بەرزکردنەوەی ڕسوماتی ئیداری بەشێک لە شۆفێرە بارهەڵگرەکانی دەربەندی خان و ناحیە عەربەت گیر بوونەوە بۆ ماوەی چەند کاتژمێرە ڕێگای سەرەکی گەرمیان سلێمانیان داخست. شۆفێران دەڵێن لە ماوەی ڕابردوودا قەپانکردنی بارەکانیان لەلایەن حکومەتەوە بێبەرامبەر بووە. بەڵام لە ئێستادا و دوای سێ قۆناغ نرخی کێشان بە 5000 دینار دەکرێت و بە وتەی خۆیان ئەمە بارگرانیەکی دیکەی دارایی بۆ سەر ئەوان دروست کردووە. کە سایق هەیە کوڕی شەهیدە، کوڕی ئەنفالە لەسەر ئەم ڕێگەوبانەیە کە ناسراوە بە ڕێگەی مەرگ. لێوە تێ تا ئێرە ئەمیش لێرە قەپانێکی ئەلکترۆنی با بڵێن دزێکی ئەلکترۆنی بۆ داناوە 5000 لێ وەرەگرێ. ئێمە کێشەمان ئەوەیە، ئەوە ڕێگەوبانەکە و حاڵەکە ئێمەیە. یعنی ئەوە هێشتا زامی تونێلی دەربەنی خان ساڕێژ نەبووە، ئەو هاتووە ڕێگە لە منەگرێ و 5000 مان لێ وەرەگرێت. ئەمە کێشەکانی ئێمەیە. هاوکە شۆفێران نیگەرانن لەوەی کەمترین ڕێژەی ئەو داهاتەی لە ڕێگەی باج و ڕسوماتەوە حکومەت دەستی دەکەوێت بۆ خزمەتی گشتی بەکاری دەهێنێت. بەو پێیدا ئێستا نەتوانراوە لە چیای بەرانان لەبری تونێلە ماندووەکەی دەربەندی خان تونێلێکی نوێ و ستاندارد لێبدرێت یاخود ئاورد لە ڕێگای یەکسایدا ڕۆح کێشەکەی گەرمیان سلێمانی بدرێتەوە. ئەم قەبانە خۆی لە خۆی سەرەتاکە دروست وتیان بۆ ژنگە و ڕێگەوبانە فان باش سەرچاوم بە بەلاش بوو. دوایی کردیان بە 1000 بۆ هەموو کاروانێ، دوایی کردیان بە 3000، ئێستا بۆ 5000. تێگەی زۆرە 5000، زۆر زۆرە، سایق بۆی نادرێت. هەم پارە هەر خۆی لە خۆیە بوونی زیایە. لەبەرەوەی تۆ ژینگە و ڕێگەوبانی لێ سنێ، تۆ پارەی زەریبە و لێ سنێ ساڵانە، یعنی هیچ شتێک نییە. اینجا لەگەڵەوەشە ئێمە بە چی کوژراوین؟ بەوەی کە تورک و ئێرانی یەت بارەکانی ئێمە بارەکات، ئێمە هیچمان بۆ نەماوە. ئەوەی کە ماوە بە مایاکاری شەکەن ئەمیش نایڵێ. ئەم ڕەگردوونەتۆر لە پێناوی ئەوەی کە قەپان بەلاش بووە کردیانە بە 2000 دینار، ئێستا بە 2000ەکەش نەوێوەساوەتەوە، کردیانە بە 5000 دینار. بۆ ئێمەی سایق دەری ناکە بە هیچ شێوازە بەم شێوازە ئێمە بێین و بڕۆین. مەسرفان زۆرە، جادەوبانمان نییە، ڕێگاوبان نییە، ئەمە جادەوبانێکی وتومان نییە تا بڵێن ئێمە زەمانێکمان ئەکە ئەم حکومەتە ئەم 5000 دینارمان لێوە ئەگرێت لە پێناوی ئەوە بە جادەکە سەرفیکە. حکومەتی هەرێمی کوردستان هێندەی بیل لە زیادکردنی داهاتی گشتی لەسەر حسابی هاوڵاتیان دەکاتەوە، نیو هێندەبیل لە خزمەتکردنیان ناکاتەوە. ڕۆژانەش بڕیارە سەیر و سەمەرەکانی حکومەت بەرۆکی کاسبکاران و هاوڵاتیان دەگرێت و هەر جارە و لە ناوچەیەکی ئەم هەرێمە دەنگی ناڕەزایەتی بەرز دەبێتەوە. وشار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، دەربەندی خان.